بیل گیتس قسەیەکی جوان ئەکات کە پێم خۆشە بۆم میوانانەشم بیڵێم. بیل گیتس ئەڵێت، ئینگلیزیەکەی ناڵێم بەس کورت و موختەسەری قسەکەی بیل گیتس ئەڵێ ئەگەر تۆ لە دایک و باوکێکی فەقیر لە دایک بووی، لە دایک و باوکێکی نەخوێنەوار، لە دایک و باوکێکی بێ شەهادە لە دایک بووی، it's not your mistake، هەڵەی تۆ نییە. هەڵەی تۆ نییە. من دایکم بڕوانامەی بەرزی نییە. هەڵەی من نییە و زەنبی من نییە و من نە لە دنیا نە لە قیامەت کەس ناتوانێ موحاسەبەم کا لەوەی بۆ دایکم بڕوانامەی بەرزی نییە یان باوکم یان بۆ نە فڵان. بەڵام بیل گیتس قسەیەکی جوان ئەکات بەس ئەڵێ ئەگەر تۆ بمریت و تۆ ژیان بەڕێ بکەی بە بێ بڕوانامەیی یان بە بێ شەهادەیی یان بە بێ زانیاری یاخود بە بێ ڕۆشنبیری ناوی هەرچیە نەی it's your mistake ئەوە هەڵەی تۆیە. بۆیە لەمەوە دێمەوە سەر خەیاڵەکە. دوای قۆناغی پۆلی دوانزە، با لەم کچە جوانەوە دەست پێ بکەم کە چۆتە زانکۆ، دوای قۆناغی دوانزە ئایا دەبێت دایک و باوک بڕیارت بۆ بدا، خاڵ و مام بڕیارت بۆ بدا؟ ئایا ئەوە هەڵە نییە دەڵێ خاڵۆژنم وتی بڕۆ ئەو بەشە زۆر خۆشە، خاڵۆژن لە کوێ و من لە کوێت، ئایا دەبێت کاممان بڕیار دەین؟ پێم خۆشە ئەو قسەیەت هەبێت، چونکە تۆ فۆرمت پڕ کردووەتەوە و چوویتەتە ئەو قۆناغە. بێگومان هەیە ئەو دەرەجەی کە هەوڵی بۆیاوە، ئەو دەرەجەی کە لە خەیاڵی خۆی وەکو گۆڵێک دایناوە، هەیە پێی ئەگا هەیە بەوە ناگات. کێشەکە لەو کاتە دروست دەبێت کە ئەو دەرەجەیە نایەنێ کە ئەم هەوڵی بۆیاوە. لەو کاتە. تۆ کە چوویتە ئەو بەشە فۆڕم و حکومەت بە زۆر ناردتی یان تا ڕادەیەک شتێکی کەم حەزی خۆتی تیا بوو؟ من خۆم حەزم لە بەشی پزیشکی گشتی بوو بەڵام دەرەجەکەم وانە بوو. بەڵام کە لە دەرمانسازی وەرگیرام ئەتوانین بڵێ ئەمەش لەوە نزیکە یانی هەر ئەو بوارەیە بواری پزیشکیە. جوان. لەبەرەوە سەبارەت بەوەی کە تۆ بڵێ ئایلە یان خاڵ و مام و پور و ئەوانە بڵێن ئەو بەشە باشە ئەوە وانە تۆ لەو کاتا گەیشتی بە تەمەنێک کە بزانی یەکەم حەزی خۆت چییە دووەم سەیری کۆمەڵگا بکەی بزانی ئەم بەشەی تۆ بۆی ئەچی چۆنە ئیشی چۆنە داهاتووی چۆنە. پەیامی یەکەم. دەستت خۆش بێت. پەیامی یەکەم، ئەزیزانی خۆم، موستەقبەلی خۆت، ژیانی خۆت، پاشەڕۆژی خۆت، شەرت نیە بیدەیتە دەست بەختیار بڵێ دکتۆر بەختیار خۆت وەکیل بە فۆڕمەکەم بۆ پڕکەرەوە. من فۆرمەکەت بۆ پڕەکەمەوە. بەس فۆرمەکەت کە بۆ پڕەکەمەوە ئەو دەرەجەی تۆ ئەگەر حەفتات هەیە یان نەوەتت هەیە یان نەوەوپێنجت هەیە بەلانی کەمەوە ڕەنگە شەش حەوت شتێک یان دە پانزە شت وەریگرێ. لەو دە پانزەیە تۆ بڕیارم بۆ بدە کامیان لە پێشەوە بنووسم. ئەمە خاڵێکی زۆر گرنگ و موهیمە. یانی بۆ مەسەلەن تۆ نەوەوپێنجت هەیە طبی عام وەرت ناگرێ ئەسنان وەرت ناگرێ صەیدەلە وەرت ناگرێ بەس ئایا قیامەت هەڵسا یان ئیتر تەواو دوای ئەڵێی دکتۆر گیان پارەکە فۆرمم بۆ گەنجێک پڕ کردو ئەڵێ چی دکتۆر گیان تازە من مەویست بووم ئێ لەبەرئەوەی طبی عام و ئەسنان وەرم نەگرتێ هەرچیەک وەرم گرێ وەکو یەکە بۆ من نا ئەمە هەڵەیە ئەمە گەورەترین هەڵەیە چۆن هەندەسە و قانون و جیۆلۆجی و ئایتی و ئینگلیزی ئەکەیتە یەک وەرە کاکە next ئینگلیز قسەیەکی جوانی هەیە ئەزیزان ئەڵێ هەر مرۆڤێک لە بەرنامەڕێژی ژیانیا next یە بێ قەت فەشەل نایەنێ next یانی چی من حەزەکەم ئەم کچە بێنم بۆم نەبوو next خۆ تە تەواو تا مردن بڕۆم بە single ی بیخولێنمەوە تا مردن بڕۆم ئاخ و ئۆف هەڵکێشم ئەوەی کە لە کوردستانە دەڵێت وەڵا من ئەوم بۆ نەبوو تر بە حەیاتی شوو ناکەم ژنە next کەواتە ئەو خاڵێکی زۆر گرنگ و موهیمە من بە تەمای طبی عام بوومە نەوەت و حەوتم نەمەیە نەوەت و نۆم نەهێناوە سەتم نەهێناوە کەواتە next ئەی دوای ئەوە ئایا لە سنووری طبیەکانە شتێک وەرمەگرێت حەزەکانی خۆم یانی تۆ مەسەلەن حەزێکت لە طبیەکانە کەواتە دەستت خۆش بێت هەوڵت داوە لەو field ە لەو بوارەی خۆتا حەز و خولیاکانی خۆت بدۆزیتەوە کە زۆر گرنگ و موهیمە دەستت خۆش بێت.